هەتاکو ئێستا بەرکەوتنتان لەگەڵ کەسێک بۆ دروست بووە کە خۆبەزلزانە، ئەوەی کە پێی وترێت خۆبەزلزان یان لوتبەرز، کۆمەڵێک دەستەواژەی لەم جۆرە بۆ بەکارئەهێنن بۆ ئەم کەسانە. جا ئێمە لەم تەوەرە قساکەین لەسەر ئەوەی کە ئەم کەسێتیانە بۆ بەم شێوەیان لێ دەردێت و ئەوەی کە ئەوان زۆر جار ئەبینین لەوانەیە کەسانی دیکەیان زۆر قبوڵ نەبێت تەنیا خۆیان بە بە هەق بزانن و ئەوەی کە بۆ نموونە زۆر جار لەوانەیە هەموو کەسەکانی دیکە بەکارئەهێنن بۆ ئەوەی کە خۆیان بە ئامانج و مەبەستەکانیان بگەن. جا ئێمە قساکەین لەسەر ئەوەی کە گۆڕانکارییەکان چی واکات، بە هەمان شێوە کە وتم ئەم کەسە کەسێتییەکی لەم جۆرەی بۆ دەرچێت و لەگەڵیشیا ئایا کاتێک کە خۆی بە خۆی زانی، چونکە زۆر جار لەوانەیە ئەمان ئەوەنە خۆیان بە هەق ئەزانن ئیعتراف بەوە ناکەن، دان بەوە ناکەن نانێن کە ئەمان کێشەیەکیان هەیە و ئەبێت بە دوای کێشەکەیا بچن بۆ چارەسەرکردنیان. کەواتە ئەگەر زانی کەسێتیەکەی لەم جۆرە کێشەیەکی هەیە چۆن گۆڕانکاری لە خۆیا دروست بکات بۆی کە بە شێوەیەکی وابێت کە کەسانی دیکەش لە بەرکەوتن لەگەڵیا ئاسوودە بن چونکە زۆرجار بەرکەوتن لەگەڵ ئەم کەسانە سەختە و هەروەها با بزانین کەسانی چواردەور ئەگەر بەرکەوتنێکی لەم جۆرەیان بۆ دروست بوو چۆن لەگەڵیانا مامەڵە کەن چونکە زۆرجار لەوانەیە تۆ لە ماڵەکەتا کەسێکی لەم جۆرەت هەبێ لەوانەیە هاوڕێیەکت بێ هاوسەرەکەت بێ کەسێکی نزیکت ناتوانی دەستبەرداری بیت کەواتە چۆن لەگەڵیا مامەڵە بکەی لەسەر ئەم تەوەرە دوێن بە میواندارەتی بەڕێز ئاراس پێنجوێنی کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین. کاک ئاراس سڵاوت لێ بێت زۆر بەخێر بێیت. بەیانی باش کاک ئاراس زۆر بەخێر بێیت سپاس. هەر سەرەتا با وەکو ڕەنگکردنەوەیەک لەسەر ئەم کەسێتیە چون هەندێک جار لەوانەیە کەسێک بۆ نمونە متمانە بەخۆیی هەیە لەگەڵ ئەم کەسەیا تۆ هەڵەیەک بۆ کەسەکە دروست بێ بڵێ بەخوا ئەمەی کە متمانە بەخۆیە خۆ بەزلزانە بە چیا بزانین کە نا ئیتر ئەمە لە چوارچێوەی بۆ نمونە متمانە بەخۆیی دەرچووە کەسێکە خۆی تەنیا قبوڵە ئەوەی کە لوتبەرز یان خۆبەزلزانە. بە سەرەتا بە ناوی خوای بەخشندە و میهرەبان بەیانی ئێوە و تەواوی ستافی بەڕێزتان باش و بینەر و بیسەر لە هەر شوێنێکن ڕێز و سڵاومان هەیە بۆیان هیوای ڕۆژێکی باشیان بۆ خوازین و تەمەناکەین لەو جۆرە کەسایەتیانەش بەدوور بن هەم خۆیان هەم خەڵکانێک کە لەگەڵیان کارەکەن. خاوەن متمانە بەخۆبوون لەگەڵ ئەو کەسانەی کە لوتبەرزن یا ڕۆحیان زلە یا خۆیان بە شت ئەزانن یا خۆیان ئەسەپێنن زۆر زۆر جیاوازە. ئێمە یەکێکە لە هەرە خووە ناشرینەکانی مرۆڤ کە بەرۆکی ئەگرێ و بێئاگایە لەوەی کە خەڵکێکە لوتبەرزە یا خۆبەزلزانە لە ئەسڵا کەمیەتی هەیە بۆیە چۆتە ئەو تەبەقەیە بۆیە وا هەستەکا بەم جۆرە لە تەعامول کردن، بەم جۆرە لە هەڵسوکەوت کردنە ئەو بۆشاییەی کە لە ڕۆحیا دروست بووە، لە بیر و هۆش و فکریا دروست بووە، پڕی ئەکاتەوە. چۆن بیانناسینەوە و چۆن مامەڵەیان لەگەڵا بکەین لە ڕاستیدا کەمێک سەختە، بەڵام ئەتوانین ئەو دژواریانە تێپەڕێنین بە هەنێ تەکنیک. یەکێ لە ناسینەوەکانیان ئەوانەیە هەمیشە خۆی لە چینێکی بەرزتر لە چواردەور ئەبینێ. ئیمامی عەلی وتەیەکی زۆر جوانی هەیە ئەڵێ ئەو کەسەی کە کیبر و تەکەبور و خۆبەزلزانە وەک وایە لەسەر شاخێکی بەرزەوە سەیری خوارەوە بکا. بێگومان ئەوەی لەسەر شاخێکی بەرزەوە سەیری خوارەوە بکا خەڵکەکان بە بچوکی ئەبینێ، بێ ئاگایە لەوەی کە لە خوارەوەش هەر بە هەمان شێوە ئەیبینن. هەندێک جار ئەسڵەن ئەوانەی خوارەوە ئەو هەر نابینن. بۆیە ئەم وا بیرەکاتەوە ئەمانەی خوارەوە لە بەردەسیان و هەموو ئەو کار و فەرمانانەی کە ئەم ئەنجامی ئەدا ئەوان وەزیفەیە بۆ ئەم ئەنجامی بدەن. و یەکێکی تر لە ناسینەوەکانی خەڵکی خۆبەزلزان ئەوانەی کە کیبر و تەکەبوریان هەیە ئەوانەی کە ڕۆحیان زلە لە نیعمەتێکی زۆر گەورە بێ بەشن ئەویش نیعمەتی سوپاسگوزاریە. هەتا ئێوارە کاکە سۆرکۆ لەگەڵ کەسێکا چاکە ئەکا، هاوڕێیەتی ئەکا، باشەیەکا بە وەزیفەیە بینێ. پێی عەیبە سوپاسگوزاری بکا لەسەر ئەوەی ئەمڕۆ کاتی پێ بەخشیوە، ئەمڕۆ هاوکاری گرتووە، لە پرۆسەیەکا دەستی گرتووە، لە قەرزێکا دەستباری بووە. بۆیە یەکێک لەوانەی کە زۆر زۆر پێی ئەناسێتەوە ئەوەیە کە دوورە لە نیعمەتی سوپاسگوزاری و هەمیشە خۆی بە حەق ئەزانێ و ئەگەر هەندێ جار حەق بخەیتە بەردەستی، نەک هەندێ جار زۆربەی کاتەکان حەق بخەیتە بەردەستی ئەوا سەیرەکەی خۆی لێ لایە و خۆی فەرز دەکا بەسەر چواردەورا. تەبعەن دوو ڕەهەندی هەیە خۆبەزلزانی، کیبر و تەکەبور، یەکێکیان لە ڕووە دینیەکەیەوە کە زۆر زۆر خەتەرناکە، یەکێکیان لە ڕووە دەروونی کۆمەڵایەتیەکە بۆ خودی مرۆڤ کە تووشی بەڵا و ناڕەحەتیەکی زۆری ئەکا. من گومانم نیە لەوەی کە ئەم بابەتە بابەتێکی تەواو هەستیارە لە کۆمەڵگا. ئێستا وامان لێ هاتووە بەداخەوە ئەنازین بە سەروەت و سامان، ئەنازین بە باری دارایی و ئابووریەکەمانەوە، ئەنازین بە عەشرەت و نەسەبەکەمانەوە، ئەنازین بە تەندروستیەکەمانەوە کە لە ڕاستیدا نە پارەکانمان هی ئەوەی پێی بنازین، نە سەروەت و سامانی مرۆیی کە خزم و کەسوکارە، نە ئەوانەشی کە جەستەیەکی ساخیان هەیە. ئەکرێ تۆ لە یەک پێ. لە یەک ڕووداوی هاتوچۆیا تەواوی جوانیەکەت لەدەست بدەی. زۆر باشە کاک ئاراس زۆر جار ئێمە ئەو کەسانەی کە خۆ بە زلزانن یان ئەو کەسانەی کە خۆیان بیر چۆتەوە نازانن چی ئەکەن لە ژیانا زۆر جار وای لێ هاتووە لە خێزانەکەوە ئەمەی پێ بەخشراوە یاخود زۆر جار من لە زۆر ڕۆژێک بەرکەوتنێکما کەسێک گەنجێک بەڕاستی تەمەنێکی زۆر کەمیشی هەبوو بە ئۆتۆمبێلەکەی ڕەفتارێکی نوان لەسەر شەقامێک یانی پیاوێک لە تەمەنا بوو مامۆستایەکی زۆر ئازیز وتی ئەمە یانی بە چیەوە ئەنازێت کە وا ئەکات یانی ئەمە بۆ خۆی لە خوای یەک دنیا مانا بە دوای خۆیا هێنێ یانی ناخۆشی نەبینیوە ئیشێکی نەبینیوە گەرما و سەرمای نەبینیوە هەر خراوەتە بەر جوان. دەستی کامەشی هەر دراوەتێ دراوێتێ و لێرەشا ئەم هەموو شتەی لە بەر دەسایە ئاوا ئەکا ئاوا تەسەروفات ئەکا یانی چۆن ئێمە ئەم کەسانە لە ناو کۆمەڵگایا وا مامەڵەیان لەگەڵا کەین کە بە شێوازێک بێت ئەو کەسە خۆی بیر نەچێتەوە، ئەو کەسە بە کەسێکی خۆ بە زلزان و لوت بەرز نەزانێ. یانی ئەمانەش نمونەمان هەیە، من ئەو نمونەمە چەنەها نمونەی وامان هەیە زۆر ڕۆژانە جوانە. ئەڵێ با خۆمان لاین توشی کێشە نەبین، ئەمە ئەڵێین هەموومان. ئەم کەسانە چۆنن؟ مەحوی نازدار، مەحوی شیرین زۆر جوان ئەفەرموێ، فەزیلەی ئەسڵ و فەسڵ ئینسانی پێ نابێ بە فەزل. تۆ کە کۆستەی بە تۆ چی ڕیشی باو و باپیرت؟ تۆ کە کۆستەی مامە بە تۆ چی ڕیشی باو و باپیرت؟ ئەوەی کە جەنابت ئەڵێی بەڵێ. هەندێک شت هەبووە لە کەسوکاریا هەیە وا ئەزانێ ئەبێ هەمان شت پەیڕەو کاتەوە. پەیڕەو بکاتەوە. بەڵێ. بەڵام وەرە وەرە ناخی وەربگرە، وەرە ئەو ئەدەب و مەعریفەی کە هەیەتی لە خودی خۆیا وەری بگرە، سەیرەکەی هیچی تیا نییە. هیچی تیا نییە. هیچ هیچ ڕێک وایە. یانی خاڵییە لە هەموو بەها جوانەکان. بۆیە ئا لێرەیە وا ئەزانێت مادەم کوڕی کاک فڵان کەسە ئەبێ بە هەمان ڕتمی ئەو بڕوا. چونکە یەکێک لە عەیبەکانی مرۆڤ، مرۆڤ گەورە نابێت تا ئەو دەمەی خۆی خودموختاری خۆی نەکا. ڕاستە. هەتاکوو من شانازی بکەم بەوەم لە فڵان عەشیرەتم و لە فڵان کەسایەتیم، لە فڵان کەسوکارم هەیە، لە فڵان پۆستام، لە فڵان یەکەی تیجاری و بازرگانیا کارەکەم، گەورە نابیت. مرۆڤ ئەبێ لە ڕۆحیا گەورە بێ. مرۆڤ ئەبێ جوانیەکانی لە ڕۆحیا چەکەرە بکا و بەرجەستەی بکا، من پێم وایە مرۆڤی خاوەن متمانە و بەهێز هەرگیز لوتبەرزی نانوێنێ، چونکە سەردار و سەروەر درودی خوای لێ بێ فەرموێ هەر کەسێک یەک زەڕە، ئەمە لە ڕووی دینەوە، یەک زەڕە لوتبەرزی تیا بێ بەهەشت نابینێ، کەواتە ئەمە نەخۆشیەکی کوشندەیە، ئەگەر بێت و ئەوەندە کوشندە نەبوایە، ئەوەندە کاریگەری نەرێنی نەبوایە لەسەر کۆمەڵگا، جیاکاری چینایەتی، کاریگەری لەسەر ئابووری، دارایی، فەلسەفەی ژیان، لەسەر مەعریفەت، لەسەر ڕێگە ڕۆشتنت، لەسەر خێزانت، لەسەر پەروەردەی کۆڵانت، هەتاکوو زانکۆ و پەیمانگا و دکتۆراکەشت کە بەدەستی ئەهێنی نەبوایە، ئا ئەم عەلاماتە، ئەم نیشانە پرسیارە زۆر گەورە نەئەخرایە سەر خۆ بەزلزان. بۆیە هەمیشە خۆ بەزلزان دەردێکی کوشندەیە بۆ خودی مرۆڤەکە پێش خۆی ئینجا بۆ چواردەوری. بۆچی بۆ خودی مرۆڤەکە؟ ئایا ئەزانی ئەو کەسەی کە لووتبەرزە، ڕۆحی زلە، هەمیشە کێشمەکێشمی دەروونی لەگەڵ خۆی هەیە؟ من عەرزم کردی لە سەرەتاوە، لە ئەسڵا خۆی بە کەم ئەزانێ، بۆیە چۆتە ئەو تەبەقەیەی ژیان کردنەوە. هەمیشە لەگەڵ خۆیا لە بارێکی دەروونی ناهەمواردایە. گرفتی دەروونی هەیە، بیرکردنەوەی هەیە، ئەمڕۆ کاک سەرکۆ چۆن سەیری منی کرد، چۆن لە جلەکانمی ڕوانی، چۆن بیری لە من کردەوە، سەیری کە چ بەڵایەکی بەسەر خۆیا هێناوە. ئەمە لە ڕووی دەروونییەوە. لە ڕووی وەرگرتنی عیلم و مەعریفە و فەلسەفەی ژیان و تێگەیشتن و پێگەیشتنەوە هەمیشە لە دواوەیە. بۆ؟ پێی عەیبە بڵێت وەرە ئەمڕۆکە گەنجێکی جوان بۆ ماوەیەک دێتە لای ئێوە تێست دەکا، ئەگەر لووتبەرز بێ پێی عەیبە بێ بە ئێوە بڵێ ئەزموونتان هەیە چەند ساڵە ئادەی تێم گەیەنن، پێم گەیەنن، فێرم کەن. هەر لە دوورەوە پیش ئەخواتەوە کورد وتەنی هیچیش فێر نابێ، ئەو مەعریفە و عیلمەی کە ئێوە چەند ساڵە ئەزموونیەکەن و بە کردارن ئەو هیچی وەرناگرێ. بۆ خۆی بە تەبەقەیەک ڕەنگە شەهادەیەکی ئەکادیمی هەبێ لەوەی ئێمە بەرزتر بێ بەڵام تەجروبەی کە نییە. ئەمە یەکێکی تر لە زەرەرەکانی ئەوەیە کە لە ڕووی زانستەوە هەمیشە لە دواوە بێ. یەکێکی تر لەو هەڵانەی کە ئیکا لە ژیانی و کەسانەی کە لووتبەرزن بە بەردەوامی تووشی هەڵەی گەورە ئەبن. بۆ؟ چونکە پرس و ڕا ناکەن، ناگەڕێنەوە بۆ ڕای کەس، هەمیشە ئەو باکگراوندە هەڵەی کە لە مشکی خۆیانا دروستی کردووە من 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 بەڵایەکی گەورەیە لەی مرۆڤدا هەر کاتێ مرۆڤ نەگەیشتە چێژی وشەی ئێمە بە دڵنیایەوە تووشی زۆر کارەساتی گەورە ئەبێ. باشە ڕاستە. جا کاک ئاراس ئێمە جەنابت باست کرد وتت ئەمە بۆشاییەکە لە کەسێتی ئەو کەسانە بەم شێوەیە خەریکن لە ڕاستیا قەرەبووی ئەکەنەوە بەڵام ئێمە هەندێک لە کەسەکان ئەبینین هەتاکو بە پێگەیەک نەگەشتوون سامانێکیان نییە. زۆر کەسانێکی خاکین و خۆڵینن دوای ئەوەی کە لە ژیانا سەرکەوتنێکیان بەدەست هێنا، بە شوێنێک گەیشتن، بە پێگەیەک گەیشتن، ئەوەی کە لەناو خەڵکا پێی ئەوترێ خۆی لێ گۆڕا، ئەبینین بەم شێوەیە خۆ بە زلزان لێ دەرئەچێت. ئەگەر بۆشاییە واتە پێشووتریش تیایا بووە بەڵام دەرفەت نەبووە لەم کەسەیا دەرکەوێت؟ بێگومان ئەوە دەرفەت نەبووە، وەکو کورد دەڵێ لە پڕێ ئەبێ بە کوڕێ. بیری ئەچێتەوە ڕابردوو چیە مرۆڤ نابێ بگەڕێتەوە بۆ ڕابردوو بەڵام هەرگیز نابێ ڕابردووی لەبیر بچێ یانی تۆ تیایا مەژی بەڵام زانە چۆن پەروەردە بووی زانە چۆن پێگەیوی هەمیشە شتێک هەیە لەناو کوردەواری خۆمانە کە شۆفێرێک وەکۆی ئەم کاک سەرکۆ باسی کرد ئەگەر بە خێرایی بڕوات هەندێک کاری نەشیاو بە ئۆتۆمبێلەکەی بکا یا لە چاڵ و چۆڵەکان نەیپارێزێ ئەڵێ پشتی پێوەی نەیەشاوە ڕاستە. بە عەرەقی ناوچاوانی خۆی پەیای نەکردووە. ئەکرێ بە جۆرێ لە جۆرەکان خرابێتە بەر دەستی و قەدری نەزانێ. یان بە جۆرێ بە دەستی گەیشتبێ یەکسەر جۆرێک لە بوغرایی و لووتبەرزی تووشی ئەم مرۆڤە بووبێ. مادام دەرفەت نەبووە بۆیە نەیکردووە. جا ئەو کەسە موهیمە، ئەو کەسە گرنگ و ژیر و عاقڵە کاتێک دەرفەتی هەیە، دەرفەتەکان وای لێ ناکا بە لاڕێیا بەرێ. وای لێ ناکا تووشی گرفت و ناڕەحەتی ڕۆژگار بۆ خۆشی بۆ خەڵک بێنێ. چ سوود و ئازایەتیەکی تێدایە تۆ کاتێک باری داراییت یا هەر هەر شتێک کە تۆ ناوێنەی کە نەتبوو پیاوێکی سەلار و سالم و کچێکی جوان و شۆخ و شەنگ بی بەس کە گەیشتیتە پلە و پایە و مەنسەبێک لە خۆت بگۆڕی نا کورد دەڵێ هەتا ئەو دەمەی من لە سەرچۆپیام تۆمەوێ کە گەیشتمە کە لە گاوانیام تۆمەوێ کە گەیشتمە سەرچۆپی تۆم ناوێ جا ئەو کاتە کە گەیشتی بەو پلە و مەنسەبە لە بیرت چۆتەوە تۆ لە گاوان هۆ گەیشتوویتە سەرچۆپی چ فایدەی هەیە بۆیە بەڵێ دەرفەتی نەبووە و ئەمانە ڕەنگدانەوەی کرچ و کاڵیان تیا هەیە ئەگەر کەسە نزیکەکانی ببینی هەمیشە هەستی پێ ئەکەن بەڵام لە شوێنێکا وەکو بڵێ ئەکاتە ترۆپ ئەو کاتەیە کە خوا دەروێکی لێ ئەکاتەوە یا لە ڕێگەیەک لە ڕێگەکانەوە تووشی شتێکی باش ئەبێ ژیانی ئەگۆڕێ لەبری ئەوەی نیعمەتی سوپاسگوزاری پەیڕەو بکا لەبری ئەوەی دەستی ئەوانە بگرێ کە هاوشێوەی خۆیین لەبری ئەوەی کە سوپاس گوزاری ئەوانە بکا کە هاوکاریان کردووە یەت خۆی لە چینێکی بەرزتر پیشانەیا و سێبەر و سایەکەی ئەوەندە خۆی دوورەخاتەوە وەکو بڵێ ئەمانە چەند ساڵە خەریکی کارکردنن بۆ تا ئەم وەکو ڕاستە. کۆیلە سەیریان بکا. خۆی بەداخەوە زۆربەی ئەو کەسانەشی کە ئەوە خۆیان بە زلە زانن یاخود لوتبەرزن لە ناو کۆمەڵگای کەسانێکن لە ڕووی ئەدەبیات و ڕۆشنبیریەوە نیە کەسانێکن لە ڕووی مادیەوە خۆیان بەو شتە ئەزانن بەڵام ئەمەش دوو جۆری هەیە کاک ئاراس یانی هەندێک لەو کەسانەی کە لە ڕووی مادیەوە باشن دەوڵەمەنن کە خۆمان پێیان ئەڵێین هەندێکیان هەیە وەڵا حەزەکەی سەیریان کەی کە چ ڕەفتارێک ئەکەن لە ناو کۆمەڵگا یانی نمونەشمان هەیە نمونەی زیندوو یانی تۆ ڕۆژانە ئێستا ئێمە قسە ئەکەین سەعات دوانزە لە یانزە و نیوە بڕۆ لای مزگەوتی گەورە بوەستە کابرایەکە پارەیەک و مادەیەکی زۆری هەیە ڕۆژانە 300 400 نەفەر لەویایە کە ڕاستە فەرموو. دەستی کورتە و پارەی نیە نانی بۆ دروست ئەکا و ئەیاتێ بیخوا ئێمەش دەوڵەمەنە ئەی دەوڵەمەنی کەش لەویایە کە 20 سەیارەی ئاخر مۆدێل و مناڵەکەی نازانێ مە چیە ئەیا بە دار و بەردا و مامەڵەی خراپ لەگەڵ خەڵکا ئەکات و بە شێوەی ڕەفتار ئەکا کە زۆر نەشیاوە یانی ئەم دروستە. دوو نمونە زیندۆشمان هەیە کاک کەواتە سەرکۆ. ئێمە چۆن بتوانین ئا دەرس لەوە وەربگرین و ئەمەش بکەین بە ئەزموون؟ مەعریفەی مرۆڤ زۆر گرنگە بۆ خودموختاری لە ژیاندا. بەڵێ. هەموو مرۆڤێک ئەبێ پەیڕەوێکی هەبێ، پەیڕەوەکە دەبێ مەعریفە بێ. سەعید نەورۆسی زۆر جوان ئەفەرموێ لە شوێنێکا ئەڵێ شەیتان کیبر ملی شکاند، شەیتان خۆبەزلزانی ملی شکاند. ئێستا ئادەمیزادەکان مرۆڤەکان هاتوون شانازی بە خۆبەزلزانیەوە ئەکەن. یەعنی تەنها لەبەرئەوەی سوجدەی ڕێزی نەبرد، ئەم بارودۆخەی بەسەر هات. باشە ئەمە بە بە پێی نەسە دینیەکە. بەڵام هەر کەسێک کە ئەم جۆرە سیفەتەی هەبێ بە بێ شک و دوودڵی هەمووی خۆی لێ لێ دوورخاتەوە. یانی شتێک نییە کە قابیلی ئەوە بێ هەزم بکرێ قبوڵ بکرێ. بەڵێ من ئەم ڕەمەزانە لەسەر ئەو قسەی جەنابت تۆ ئێوارەیەک چووم لە مزگەوتی گەورە بەربانگ کرد وتم زانم ئەم خەڵکە ڕیزیان بەستووە چۆن نان ئەخۆن چۆن بەڵێ ئاو ئەخۆن. دڵت ئەکرێتەوە یانی یانی هەست یانی ئەکەی. جەوێکی ئەوەندە جوانی هەیە. دڵ و دەروونێکی ئەوەندە جوانی ئەو کەسانەی لەو پرۆژەیە بەشدار بوون، من هەست دەکەم باڵایان لە باڵای گۆیژە بەرزترە. ڕاستە. ئەی خاک بەسەر ئەوەی کە سەروەت و سامانی هەیە، لە شوێنێکا سجنی کردووە، دراوسێکەی لەم دیوی برسییە، مناڵەکەی بە جۆرێک بەکاری ئەهێنێ کە قابیلی قبوڵ نییە. بۆیە ئەم پەروەردە ڕۆحییە چ لە ڕووی مەعریفییەوە، چ لە ڕووی کۆمەڵایەتییەوە، چ لە ڕووی ئابوورییەوە، چ لە ڕووی سیاسییەوە، چ لە ڕووی تەندروستییەوە، چ لە ڕووی خۆ ڕۆشنبیرکردنەوە هەر هەمووی ڕەبتە بەیەکەوە یەعنی هەر یەکێکیان تاڵێکی لێ هەڵبوەشێنی وەکو بلوسێکی شلیلە وایە کە بە دەمیەوە ئەڕوا. ڕاستە. ناکرێ مرۆڤ خودا ئاوڕێکی لێ داوەتەوە بە جۆرێک لە جۆرەکان شتێکی پێ بەخشیوە جا جوانی ڕوخسارە لەش و لارێکی بەهێزە. ماڵ و سەروەت و سامانە، دەنگخۆشییە، زمان پاراوی، هەر شتێک کە تۆ ناوی ئەنێی بێی بیفرۆشیتەوە بە خەڵک بە عینوانی جیاوازی چینایەتی، بە عینوانێک کە تۆ بڵێی من لە تۆ باشترم، نا هەر یەکێک لە ئێمە لە هەر شتێک کە تۆی بینی وەکو باسمان کرد لە یەک نوقتەیا ئەتوانێ لێت وەرگرێت و ئەسڵەن بە خۆت نەزانی. خەڵکمان زۆر زۆرە تەحەدای کردووە کە من لە فڵان چینم، لە فڵان ڕێگەم، بەڵام دوای ماوەی کەم بینیومانە تەنانەت نەیتوانیوە قسەش بکا، نەیتوانیوە لەو سەروت و سامانەی کە هەیەتی کوردوتەنی دوو شیش کەبابی باش بووە. بۆیە لووتبەرزی چ لە ڕووە دەروونییەکەیەوە، چ لە ڕووە ئایینییەکەیەوە خەتەرێکی گەورەیە لەسەر مرۆڤ و دڵنیابە باجی گەورە ئەدا، ڕۆژێک باجەکەی ئەدا کە ئەو کاتە ناتوانێ خۆی لێ دەرباز بکا، ئەو کاتە درەنگ کەوتووە، هێز و توانای گەنجی ڕەنگە لە دەست دابێ، کەسوکاری لە دەست دابێ، بڕوا بکە ئەوەندەی چێژ لە سادە ژیانایە لە هیچ شتێکی ترا نییە، لە هیچ شتێکی ترا نییە، بڕۆ تاقی بکەرەوە، بڕۆ کاک سەرکۆ کاتێ لای مزگەوتی گەورە سەرەکەویت و پیاوێکی پیری ڕیش جوانی عارەق بە ناوچاواتت خوارەوە عارەبانەیەک پاڵەنێ تەنها پێنج خولەک لەگەڵیا پاڵ بنێ بزانە ئێوارە یا شەو کە سەرەکەیتە سەر سەنی چ ئاسوودەیەکی ڕۆحیت هەیە بەو پاڵنانە کە بەس یارمەتیی دە وەرە تۆ کارێکی تر گەورەتر بکە وەرە تۆ نیوەڕوان ئەچیت لەبری ئەوەی شتێکی گرانبەها بخۆیت دوو دانە نەفەری تر لەگەڵ خۆتا بەرە دوو سەندویجی ناو دوکانێ بخۆن بێکۆ ئەوانیش داوەت کە بزانە چەند ئاسوودەی ئەم کارانە ئەگەرچی بچووک بن بەڵام ئاسوودەیی گەورەیی هێنێ بۆ ڕۆح ئەوە گەورەیە مرۆڤی ڕۆح زل هیچ کاتێک ئاسوودە نییە شک و گومانتان نەبێ هەمیشە لە بارودۆخێکی دەروونیایە کە بەو خوایە ئەگەر تۆ کەسێک بی بچیتە ناو مێشک و ڕۆحیەوە بەزەیت پیایەتەوە ئەگەر بێت و تۆ بە تەواوەتی بچیتە ناو ڕۆحیەوە گریانت بۆی دێ جا ئەو کەسە ڕۆح زلەکەی بێ ڕقی لە خەڵک بێ ڕۆح زلەکەی بێ بە پارە و سەروت و سامانەکەیا بنازێ هەندێک خەڵکمان هەیە ئەوەندە بیر و هۆشی لای ئەوەیە خەڵکێک عەزێت با خەڵکێک ئازار با ئایا ئەزانی من ئەگەر بمەوێ تۆ عەزێت بم خۆم زاڵ کەم بەسەر تۆیا خۆم فەرز کەم بەسەر تۆیا خوانەخواستە ئەبێ لە سا حەفتای وزەی خۆم سەرف کەم تا لە سا سی زەرەر بە تۆ بگەیەنم ئەمە لێکۆڵینەوەیە. یانی ئەوەنە خۆی زەرەر ئەبینێ لە سەتا ئەوەنە بۆ کەسە بالفعل ناگەیەنێ. چونکە تۆ لە دوورەوەی لە سەتا سی پرشەکەی بەر تۆ ئەکا بەڵام ئەو لە سەتا 70 هەوڵ و ماندووبوون و شەونخونی و مێشک و جەستە و بەرنامە و پارە و هەندێک شتیشی بۆ تەرخان کردووی کە تۆ لە سەتا سی زەرەرت پێ ئەگا. ئەخر مرۆڤ تۆ دنیایەک بەم بچووکیە ڕەهگوزەرێکی کورتی تیایە، بەم هەموو ناڕەحەتیەی ڕۆژگارە، بەم هەموو خەم و ئازارەی کە بەرۆکی کۆمەڵگای گرتووە، هێشتا بێی تۆ خۆت لە چینێکی بەرزتر دابنێیت، بۆیە بە ڕاستی من قەناعەتم وایە ئەو کەسەی کە لووتبەرزە، ئەو کەسەی کە خۆبەزلزانە وا هەستەکا کە خەڵکەکانی بەردەمی کۆیلەی بەردەستی ئەون، هەرگیز بەهەشت نابینێ، ئەمە شتێکە حەتمیەن کە تەواوە. جا لەگەڵ کەسێکی لەم جۆرە ئەبێت چۆن مامەڵە بکرێت؟ ئایا بە مامەڵە کردن ئەکرێت هۆشیاری بکەیتەوە کە ئەو کێشەیە لە کەسێتی ئەوا هەیە؟ گرفتاری زۆرت توشە بێ بەڵام پێویستە لەسەرت بە جۆرێ لە جۆرەکان پێی بڵێ کە ڕقت لێ هەڵنەگرێ چونکە بیرت بێ ئەو کەسەی کە کەسی خۆ بەزلزانە تۆڵەی زۆر خراپە زۆر لێدەرە زۆر لێدەر و لێدەرەکانیشی کوشندەیە بۆت ئەگەر بێت و ژیرانە مامەڵە لەگەڵ ئەم کەسە نەکەی تەنانەت ئەگەر نزیکترین کەسیشت بێ تۆ ئەبیت بە بوونەوەرێکی جیاواز لەبەر چاویا هەمیشە وا هەستەکات تۆ چاوت لە چاوت هەڵنایە بە سەرکەوتنەکانی گرفتت لەگەڵ پارەکانیا هەیە گرفتت لەگەڵ جوانی و کەشخەی و شیکیەکەیا هەیە وا هەستەکەن تۆ ڕقت لە دەنگخۆشیەکەیەتی پێ حەز ناکەی پێ بگا تێ بگا دەربکەوێ ئا لێرەیە ئەگەر ئەم کەسە مرۆڤە کە تۆ ڕەفتاری لەگەڵا ئەکەی بە تەکنیکێک نەبێت تەکنیکێکی تەواو دڵسۆزانە نەبێت لەگەڵیا ئەوە کاردانەوەی خراپی لەسەر تۆ ئەبێ هەندێک جار ئەڵێ پاش پیاوەتی ناپیاویش دەرەچین. باشە شکیسپیر زۆر جوان ئەڵێ ڵێ ئەم ژیانەی کەی میبینین تەختەیەکی شانۆیە بەبێ جیاوازی لە هەردوو ڕەگەزەکەیا کارەکتەرین و نواندنی تیا کرد. دروست. هەندێ لە مرۆڤەکان کۆمەڵێ ماسکیان خستۆتە گیرفانەکانیانەوە یانی زۆر جار مادەشی پێ نیە بەڵام ماسک لەگەڵ تۆیا بەکارێنێ بۆی کە تۆی پێ ئازار بات هیچ شتێکی پێ نیە مەعریفە بەڵام ماسک بەکارێنێ بۆی کە تۆی پێ ئازار بات بەچی زۆر جار بەر کەسێک ئەکەویت بە دوای خاڵە لاوازێکی تۆیا گەڕێ ئەو ڕۆژەی تۆی پێ بێزار کات خۆی پێ بەرێتە سەر یانی من ئەمەم هەیە تۆ ئەوە نیە من جوانم تۆ ناشرینی من لەم شوێنەیام تۆ لە شوێنێکای شەکی چیە یانی ئەم نۆرە کەسانە ئێمە ئایا ئەبێ وەکو ئەوان جواب بێرێتەوە یاخو ئێمە با زمانەکەی کە هەڵگەڕێنینەوە بۆی کە بزانێ ئەو ماسکە من هەستی پێ ئەکەم. کاک سەرکۆ مرۆڤە بچوکەکان هەمیشە بۆ گەورەبوونی خۆیان باسی ئەوە ئەکەن تۆ ناشرینی تیابێ یانی یەک مرۆڤی بچوک. نابینی باسی جوانی خۆی بکا بۆ ئەوەی خۆی گەورە کا هەمیشە لە تۆ دەست پێ ئەکا تۆ وای تۆ وای تۆ وایت بە حساب ئەمە پێی جوانە بێ لە ڕاستیا ئەمە ئەو پەڕی بچوکیە بۆ مرۆڤ جا ئەم مرۆڤە نەک بچوکیە نەخۆشیەکی تەواو کوشندەیە بۆی مرۆڤ ئەگەر بیەوێ گەورە بێ ئەگەر بێ تێفکرێ و خەڵکی کە بینیان لە هەر جێگە و پێگەیەک دەست بە سنگیەوە بگرن ئەبێ جوانیەکانی خۆت نمایش کەی من حەقم چیە بەسەر کاک سەرکۆوە چۆن بەرنامە پێشکەشەکا وەرن سەیری بەرنامەکەی من کەن من حەقم نەبێ بەسەر تۆوە بۆیە مرۆڤ کاتێک هەر لە هەر جێگەیەک کاک سەرکۆ بیکە بە یاسا لە هەر شوێنێک بینیت لەگەڵ دوو هاوڕێ دانیشتبوو هاوڕێکەت باسی یەکێ لە هاوڕێکانی کرد خراپەکانی باس کرد ئەوەیە خۆی جوان بکا لەسەر ئەساسی ناشرین کردنی ئەو ئەم میکیاجە ئەم ماسکە زۆر بە ئاسانی داماڵێ لەبەری یەک پرسیار دوو پرسیاری لێ بکە تۆ چیت پێیە هیچی پێ نییە خۆی یەک باسی چێکە باسی ناشرین کردنی ئەوکا باسی سەرکەوتنەکانی ئەوکا بە جۆرێکی نەرێنی لە ڕاستیە مرۆڤ هەتا پێش قافڵە نەکەوێ لە دوای قافڵەوە باسی ناکەن ئەوەتان بیر بێ قەت دڵتەنگ مەبن بۆی لە پشتەوە باستان ئەکرێ حەتمەن لە پێشیانەوەی کەسمان بینیوە باسی دوای خۆی بکا نا ئەمە یاسای بوونەوەرە لەسەر زەوی هەمیشە ئێمە چاومان لەوانەیە باسی ئەوان ناکەین لە پێشمانەوەیە بۆیە گەر ڕۆژێ لە ڕۆژان باسی هاوڕێیەکت کرا زەمی هاوڕێیەکت کرا زۆر زۆر دڵگران مەبە دەستی بگرە بڵێ هەتا لە پێشتەوە بێ هەروا باسی ئەکەی ئەمە باشترین وەڵامە بۆ ئەو کەسانە. ڕاستە دەستەکانت خۆش بێ. زۆر سپاس. سپاس بۆ تۆ بەهیوای ئەوەی کە بتوانین ئەوەی کە زۆر گرنگە چۆن بتوانین مامەڵە لەگەڵ ئەو کەسانە ئەکەین و ئەو کەسانەش یەگەر زانیمان ماسکەکەیان پێ و نازانن بەکاری بێنن بتوانین هاوکاریان بین کە بە لای بەن دڵنیاییەوە. بۆی کە بتوانن ئەوانیش بێنەوە ژیانێکی ئاسایی زۆر و زۆر ڕاستە. گرنگترین شتیش لە ژیانا ئەوەیە کە هەمیشە بەخشندە بیت هەمیشە کەسێک بی وەکو ئەوەی کاک ئاراز ئاماژەی پێا کە چویتە سەر سەرینەکە و بە ئاسودەیی بخەویت و خەوێکی باشت هەبێ دووبارە سپاس بۆ سپاس تۆ. بۆ ئێوە ماندوو بەخێر نەبن بێی. زۆر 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 سپاس.